داخو ئێمە ساڵی 2011 و ڕپارێ بۆ دەرچۆ نزیکی ملیارێک و 300 ملیۆن دینارە بەرەو سەر و ئەگەر ئەو بڕەپارە دەرچوایە نەک هەر ئەمە کرا بە مۆمێنتێکی شایستە توانرا چواردەوری بیناکە خزمەتێکی باش بکرێ بەڵام بەداخەوە عنی ئەمە بە جددی تایسش نازانین مەسیری ئەو پارە لەکوێ و ئەلبەتە ئەو کاتە پێش دروستبوونی خێرانی دارایی بووە البته پارەکە یاخود ئاڵوگۆڕی پێکراوە یاخود هەر سەرف نەکراوە نازانین ئەمە بە تاکید نازانین چۆن و چۆن نیە بەڵام بە هەر حاڵ ئەبوو ئەم مۆنۆمێنتە من ئەمە شەشەم ساڵ من لێرە بەڕێوەبەری ناحێن بە بەردەوامی ئەم قسانە دووبارە ئەکەینەوە و ئەم گلەییانە ئەکەین عنی ئەم بینا ئەبوو بکرا بە مۆنۆمێنتێکی شایستە هۆڵێکی تیا دروستکرایە چواردەوری خزمەتێک بکرایە کە ئێمە بمانتوانێت مەسەلەن هەر حەدی ئەقەل ساڵانە یادەکەی تیا بکەینەوە بەڵام بەداخەوە ئەوەی بۆ نەکراوە ساڵانە ئێمە لە هۆڵی قوتابخانەکانە یادی ئەم بیناکەینەوە و ئێستش لەسەر بودجێ وەزارەتی شەیدان ئیشێکی کەمیتیا کراوە متەوازیعانە هیوادارین حکوومەتی هەرێم بتوانێت بڕە پارێکی بۆ تەرخان بکە بتوانین بیکەین بە مۆنۆمێنتێکی شایستە.